سڵاوتان لێبێ ئەم کاتە هەموو کاتێکتان باش. ئەڵێن ژیان شانۆیەکی گەورەیە، بەڵام بۆ هەندێک لە ئەکتەر و لە شانۆکارەکان کە ئەوەندە عاشقی شانۆن و ئەوەندە عاشقی هونەر و کارەکەی خۆیانن کە شانۆیان کردووەتە تەواوی ژیانیان. ئەمڕۆ چاوپێکەوتن لەگەڵ هونەرمەندێک لەگەڵ ئەکتەر و شانۆکارێکەکەین کە ئەکتەر و شانۆکاری دڵخوازی دوو نەوەی جیاوازە، ئەو چەندین دەیەیە خزمەت بە هونەری کوردی و تایبەت بە شانۆ و درامای کوردی ئەکات، ئەویش هونەرمەند، ئەکتەر، شانۆکار شەماڵی عەبەڕەشە. لەگەڵمان بن. مامۆستا گیان دووبارە سڵاوت لێبێت. زۆر سوپاس گیانی. زۆر بەخێریش بێنەوە بۆ شاری سلێمانی و بەخێربێی بۆ کوردسات مەگەزینیش کە ئەمە بڕگەیەکی تایبەت بە مانگی ڕەمەزانی پیرۆزە و بشمان بورە کە لەگەڵ شادان خانە لێکمان کردن بۆ ئەم بڕگەیە کە ئێوە بەردەوام کاک شەماڵمان بینی بێ شادان خانیشمان بینی بەردەوام بەیەکەوە دەرکەوتون. هەروا بوو. تەندروستی چۆنە باشیت؟ زۆر باشم زۆر هیوام سوپاس. باشیت. من لەگەڵ مادەم لە کاری کوردستانم باشم یانی. ئەوەندە کوردستانە خۆشە؟ ئارەوەڵا من بە جەستە لەوێم بە ڕۆح لێرەم دایم وابەستەی ئێرەم بەرەو بەستراوم بە تایبەت شاری سلێمانی. پێناسی تۆ چیە بۆ شاری سلێمانی؟ شاری سلێمانی بەردەوامبوونی ژیانە بۆ من. یانی ئەگەر خوا نەخواستە سلێمانی نەبێ ژیانی منیش نابێ. ئیشەڵا هەم سلێمانی و هەم تۆش سپاس. ژیانتان زۆر پڕ بەرەکەتە بێت. زۆر زۆر سپاس زۆر سپاس. لەگەڵ کاری هونەریە مامۆستا. وەڵایی لە ئێستایا بە چیەوە سەرقاڵیت گەڕانەوەکەت هۆکاری گەڕانەوەکەت ئەکرێت بڵێین پەیوەندیدارە بە کاری هونەریەوە؟ من هەموو جارێک کە گەڕاومەتەوە پەیوەندی هەبووە بە کاری هونەری یانی بیرم نایە هاتبێتمەوە تەنها بۆ هاتن و سەردان هاتبێتمەوە هەرموو جارێ هەموو ساڵێک هاتبێتمەوە هەر بۆیە دوو ساڵیشە نەهاتوومەتەوە لەبەروی کاری هونەری نەبووە بە کارێکی هونەری هاتمەوە بەڵام بەداخەوە لە دوای هاتنەوە بە چەند ڕۆژێک تووشی نەخۆشیەکی قورس بووم کە وای لێکردم لە پرۆڤە دوا بکەوم یعنی بۆ ماوەی زیاد لە دە ڕۆژ من لە ماڵەوە و خەستەخانە و وەرگرتنی دەرمان و دەرزی نەمەتوانی ئامادەی پرۆڤەکان بم بۆیە هەر لە سەرەتاوە بە ستاف و بە دەرهێنەرم وتم کاکە ئەم پرۆژەیە حەساسە چونکە پرۆژەیەکی زۆر جوانە زۆر حەساسە ناتوانم شتی لەسەر بڵێم چونکە هێشتن کۆنفرانسی ڕۆژنامەوانی بۆ نەکراوە وتم با دوانەکەیە پرۆژەکە بە بەهۆی منەوە چونکە ئەو ڕۆڵی کە منم بینی ڕۆڵی هەرە سەرەکی و پاڵەوانی ئیشەکە بوو و زۆر زۆریش بوو ڕۆڵەکە وتم با دوانەکەوێت چونکەم نەزام ئەگەر ئەم نەخۆشی ئاوا بەردەوام بێ فریا ناکەوم ئامادەی کەم ڕۆڵەکە ئامادەکەم بەڵکو کەسێککە بێنی لە جاتی من پیان خۆش نەبوو بەڵام بە مەجبوری ڕازی بوون کەوایە شکە بێنن لە جاتی من دەور بن بەداخەوە ناتوان بەشدار بم تایە بەڵام پرۆژەیەکە هەر بەی خۆم ئەزانم و سەرکەوتنی و پرۆژەیە بە سەرکەوتنی خۆم ئەزانم. بە هیوای سەرکەوتن. درامای باڵەخانە کە ساڵی پار لە سەر شاشەی کورسات درامایەکی پڕبینەر بوو، درامایەکی زۆر جوان بوو و خەڵکێکی زۆر حەزیان بە بینینی دراماکە بوو، شەوانی ڕەمەزان بینەرێکی باشی هەبوو لەسەر شاشەی کورسات و ئێمە کە بەرنامەمانە کرد بەرنا بەردەوام لە بەرنامەکانی ئێمەشا باسەکرایەوە. چیت هەیە لەسەر درامای باڵەخانە و زنجیرە درامای نوێ؟ باڵەخانە خۆی لە ئەسڵا پێکهاتووە لە سێ زنجیرە. ئێمە تەنها زنجیرەی یەکمان ئامادە کرد و نمایش کرا لە کورسات، بەڵام بەداخەوە دوای ئەوە نەمانتوانی بەردەوام بین لە ئامادەکردنی زنجیرەی دوو هەرچەنە ئامادەکاریەکان وەکو ئەکتەر وەکو دەرهێنەر وەکو سینارێست وەکو سیناریۆ وەکو زۆربەی لایەنەکانی لایەنە هونەرەکانی تر ئامادەیی هەیە بەڵام تەنها ئامادەیی وەبەرهێنانەکە نییە. بەرهەمهێنانەکە گرنگترینیانە کە بەداخەوە تا ئێستا هیچ لایەنێک و هیچ دام دەزگایەکی هونەری یاخود هیچ کەسایەتیەک کە یا کۆمپانیایەکی وەبەرهێنان بۆ کاری هونەری نەهاتوتە پێشەوە ئامادەی خۆی پیشان نەیاوە بۆی بەشەکانی تری چونکە بەڕاستیەوە کارێکی زۆر جوانە هەم وەک بابەت بابەتەکەی زۆر جوانە چیرۆکەکەی زۆر جوانە. مامۆستا هیچ ڕۆڵێک هەیە لە تەمەنێکی کەمەوە تۆ حەزت بۆ نواندن و بۆ ئەکتەری و بۆ ڕۆڵ بینین هەبووە وە کاریشت کردووە لە تەمەنێکی کەمەوە هیچ ڕۆڵێک هەیە حەز بکەی بیبینیت و هێشتا ئەو ڕۆڵەت نەبینی بێت لە هیچ کلێک لە کارەکانتا چ وەک شانۆ چ وەک دراما چ وەکو فیلم؟ وەڵی کاک ڕەوەند من کەسێکی شانسدار بووم لە مەجالەکە یانی زۆربەی ئەو ڕۆڵە گرنگانی لە هەم جیهانی یاخود هەم لۆکاڵی کە نووسراوە و نمایش کراوە لەوە پێش منیش بەشدار بووم تایە و نمایشم تیا کردو و ڕۆڵم تیا بینیوە ینی ناتوانم ئیستا بە جەنابت بڵێم ڕۆڵێکی تایبەت هەیە کە ئەمەیە بیبینم بەڵام من بۆ خۆم خودی خۆم حەزم لەوەیە ئاوڕێک لە مێژووی خۆمان بینەوە لە کللتور و مێژووی خۆمان چکە بەڕاستی خاوەن خاوەن مێژوویی دەوڵەمەندی یعنی ئەکرێت چەنەها چیرۆک شیاو بێ بۆ شانۆ یاخو بۆ دراما و فیلم سەبارەت بە کەسایەتیەکانی کە لە دیرۆکی ئێمە هەیە لە مێژووی ئێمە هەیە حەزم لێ لەو کەسایەتیانەی کەوا لە مێژووی ئێمە دەوریان هەبووە چ نیشتمان پەروەری بووبێ چ ئەدەبی بووبێ بتوانم ڕۆڵیان ببینم. باشە مامۆستا شەماڵ ئەوەندە ئاشقی شانۆیە ئەوەندە ئاشقی نواندن و کاری ئەکتەریە وای کرد کە هەرچەندە چەند بەرهەمێکیشت هەبوو بەڵام میوزیک و گۆرانی بکەیتە قوربانی شانۆ. ڕاستە. ئەکرێت بڵێین عەشقی ڕاستەقینەت شانۆیە؟ بەڵێ من هەر لەبەر ئەوەش بەردەوام نەبووم لە بواری گۆرانیە کە دواتریش دوای ئەوەی کە ئەو چەند کارم هەبوو برادرانی مۆسیقا زۆر تەکلیفیان لێکردم کە بەردەوام بم بەڵام منم زانی گۆرانی و مۆسیقا زیاتر خێراتر ئەچێتە ناو خەڵکەوە و ئەگەر من لەو مەجالە بەردەوام بم ناوبانگ و ناسینەوەم لەو مەجالە ئەبێ کە خۆم عاشقی شانۆ و عاشقی دراما و فیلمم حەزم کرد هەرچەنەوەش ئیشێکی گەورەیە مۆسیقا و گۆرانی بەڵام حەزم کرد ئەو حەزەی ئەوسات بۆی نەماوە ئەو کاتێک کە هەرچەندەکەم ئێوارەیە ئەم بەرهەمانەت تۆمار کرد بەڵێ جارێکی تر دەست پێ بکەیتەوە زەحمەتە بەرهەمێکی تر تۆمار بکەیت؟ زەحمەتە چۆن زەحمەتە یانی مەسەلەی گۆرانی پێویستی بە مەشقی تایبەتی هەیە بەردەوامی ئەو مەشقە مەسەلە منەوە لە هەفتاکان و هەشتاکان ئەو گۆرانیانم تەزیل کردووە تۆمار کردووە 40 ساڵ بەبێ ئەوەی تۆ مەشقی تایبەت بۆ ئەو گۆرانیانە بکەی یاخود فێری ئینسترومنتێکی مۆسیقی چۆن بوو ئەو کارت کرد مامۆستا چۆن و بیر لەوە کردەوە کە ئەم بەرهەمانەت هەبێ ئەم بەرهەمانە تۆمار بکەیت؟ ئەم بەرهەمانە هەمووی پەیوەندی بە شانۆ و بە دراما ئەوانەوە هەیە یعنی بۆ نمونە دوا سەرنج کە لە تەلەڤیزیۆنی کەرکوک کاتی خۆی لێدرا بە ناوی قژزەرد لە ناو خەڵکا بە ناوی ئەی قژزەرد بەناوبانگە ئەوە بۆ مەموزین بوو مەموزین درامایەک بوو کە ئامادە کرابوو لە کۆمەڵەی هونەرە جوانەکان بۆی لە تەلەڤیزیۆن تۆمار بکرێت بەداخەوە ڕێگە پێ نەدرا دەسەڵاتی ئەو وەختە ڕێگەی پێ نەداین کەوا تۆماری بکەین مەسەلە هەرچەنەکەم بۆ درامای ژیان بوو لە تەلەڤیزیۆن کە تۆمار کرا تا ئێستاش زۆر کەس بە شادانی خێزانم هەرڵە ژیان ژیان خان یاخود ئێوارەیە بۆ شانۆی سێتای ئاسین ئاسنین بوو کە لە دەرهێنانی مامۆستا جیاد دڵپاک بوو بە ڕەحمەت بێ هەر شعری گۆرانی شعری گۆرانیەکەش هەر هەرهی جەنابێتی و ئاوازەکەی کاک سەڵاح ڕەوفە یعنی ئەوانەش هەر پەیوەندیان بە کاری شانۆ و دراماوە هەبوو بۆیە و بەڵام دواتر چونەتە ناو خەڵکە و خەڵک بە دڵی بوو و خەڵک ئیستا بیرەوەری خۆشی لەگەڵیانا هەیە. هیچ یادگاریەکت هەیە لەسەر ئەو بەرهەمانە باست نەکردبێ؟ یادگاری تایبەتم نییە بەڵام بۆ من هەرچەنە. بەرهەمەکان زۆر کەمن بەڵام ئەوەی کە منی دڵخوش خۆش کردووە چۆتە ناو خەڵکەوە یعنی ئیستا بۆ نمونە ئەو جیلەی کەوا من ئەو گۆرانیانم تیا تۆمار کردووە خاستن هەرچەنەکەم لە سەردەمێکا تۆمار کراوە خەڵچەکە بۆ لە دایک نەبووە لەو سەردەمە بەڵام ئێستا دواتر لە دایک بوو بەڵام ئێستش ئەو خەڵکە متابعەی ئەکا و حەزی بۆ بەدڵێتی و بەرهەمان حەزی پێیەتی. دەست خۆش مامۆستا گیان ئەتوانین ئەتوام تەکلیفێکت لێ بکەم کە ئەگەر بتوانیت و حەزت بۆی هەبێت کورتەیەکمان لە یەکێک لە بەرهەمەکانی گوێ لێ بێتەوە. من حەتمەن ئەمزانی ئەو تەکلیفە هەرەکرێ لە هەموو بەرنامەیەک و هینێکا کرێ ئەگەر دڵمان نەشکێنیت و بۆ کورسات و کورسات مەگەزین نا بە تاکید دڵتان ناشکێنم ئەگەر کۆپلەیەکیش بێ ئەیڵێم چونکە وەکو وتم زەحمەتە تۆ بەردەوام نەبووبی لە مەشق و ئەوانە بۆ ئەوەی بتانی بیڵیتەوە بەڵام هەوڵێم کۆپلەیە بڵێم هەرچەند ئەکەم هەرچەند ئەکەم هەرچەند ئەکەم هەرچەند ئەکەم ئەو خایاڵەی پێی ماستر بۆم ناخرێتە نێو چوارچێوەی نێو چوارچێوەی هەڵباستر ئەو خایاڵەی پێی ماستر بۆم ناخرێتە نێو چوارچێوەی نێو چوارچێوەی هەڵباستر لێکداناوەی دەروون قسەی زمانە بۆچی وەها دوورن لە یەک نازانم ئەمیز دەروون بکرایەوە وەک تۆمار دەرکەوتایە دنیای جوانتر لە بەهار دەرکەوتایە ئاواتی وا ئاواتی وا خەو بینی پرشنگدارتر لە ئەستێرەی لە ئەستێرەی قوبەیشی. مامۆستا گیان دەستت خۆش بێت دەنگت نەڕزێت و تەمەن درێژ بیت گۆرانیکی زۆر خۆشت پێشکەش کردین سوپاس بۆ تۆ هەر بمێنیت بۆمان هاتینتە بازارێکە لەگەڵ بازاری کردنە چۆنیت؟ وەڵای زۆر خراپم یعنی ئەتوانم بڵم قەت بازاڕیم بە تەنیا نەکردو دایم لەگەڵ شادانم ئەگەر بە تەنیا بیکەم مەجبور بم ئەوە جارە شادان لیستێکم بۆ نووسێ و لەو لیستەش دەرناچم یعنی بۆ نووسە چیت پێ بوترێ ئەمە ئەکڕیت و یەیتەوە حەزم لە شتێکی کەش بێ نایکڕم چکە لە لیستەکانی لادانە نییە ڕێک و ڕێگەگەڕیتەوە شادان بە عەکسی منەوەیە لە بابەتی ئەو نان و بابەتی گەنم و ئەمانەت حەز لە من نانم زۆر حەز لێیە یانی بە عام بە بێ نان ناتوانم هیچ شتێ بخۆم بەڵام ئێستا بۆ نمونە لای ئێمە ناوشکێنە زەحمەتە ناسکە ناوساجی ئەوێ بە تایبەت لە ماڵەوە بیکەن و بۆ نیەت و نازانم چیوانە لەبەرەوە حەزم لێ گەردانەیە لەوە دانێ با بێ زەحمەت ناوساجیەک و ناوشکێنێکمان بۆ دابنەی بۆ کاک شەماڵ ئێمە بازاڕەکەمان بەردەوام بکەین و ئەگەڕێینەوە لاتان. فەرموو کاک شەماڵ. لە بابەتی شیرەمەنیە حەز لە چی ئەکەی کاک کاک شەماڵ؟ وەڵایی سپیاییم حەز لێیە یانی ماست پەنیر تەبعەن پەنیر ئەنوا وەشکاو. ئێستا ئەمە پەنیریان داناوە کەشک هەیە و پەنیر هەیە و ماست هەیە و پەنیر چەند جۆرێکی هەیە. من خۆم لە بەینی دوانوسانە وەزعم لێ تێگەچێ ئینجا وەرە چەند جۆرێک بێ ئەم هەمووە بەڵام من لەبەرئەوەی هەندێک شت هەیە تۆ کە دووری لێی کە دەستت پێی ناگا تەوان زیاتر حەزت لێ بێ ینی بۆ نمونە لای ئێمە کە من لە دەرەوەی وڵاتە ژیم بۆ نمونە پەنیری پێستە زۆر زەحمەت دەست دەکەوێت وەنیە واتە با پرسیار کەین بزانین چی هەیە؟ پەنیری پێستە هەیە؟ پەنیری پێستەمان هەیە بەڵێ. ئێرانی بێ هەرچێ بێ هەر پەنیری پێستە بێ موی بۆیە. دە باشە شتێکی بەسیتمان بۆ دابنێ. ئاوا 250 غرامی ئا زۆر باشە زۆر باش. باشە چی سوێر نییە وە نییە؟ زۆر سوێر نییە؟ ئەی هەتانە سوێر نەبێ؟ دەی وەڵایەوە بۆ من نابێ کەواتە زۆر کەواتە پەنیری خۆمانە سوێر نییە و زۆر باشترە. ڕاستە فەرموو. باشە پەنیرمان هەیە کەشک هەیە ماسی لێیە جۆرەکانی وەڵا کەواتە ماست هەڵەبژێرم ماست لەو حاڵەتە ماستی مەڕ هەیە؟ نا ترش نا. ئەمەیان وتت چییە؟ ماستی مەڕ. باشە وەڵا لەوەم بۆ دانێ. هەر قاپێکی ئاو زۆر باشە زۆر ئەگەر لەگەڵیا بێ باشتر. کاک شەماڵ زیاتر لەوێ چی هەیە ئەم بابەتی سپیایی و شیرەمەنی کە باست لەوە کرد؟ وەڵا ئەنواع و ئەشکاڵ هەیە لەوێش چونکە بەڵام وەکو تام وەکو تام ئەکرێ بڵێین تامی ئەم شتانەی خۆمان کە تامی بۆ نمونە ماستی کوردی با تامی پەنیری کوردی با لای من بەڕاستی ماستی خۆش هەیە ناڵم نا یعنی لە زۆر سوپەرمارکێت هەیە وەکو لیدلۆوانە ماستی یەجگار خۆش هەیە بەڵام قەت ئەو تامە نایەت ماستی مەڕە مستحیلە باشە وەکو پەنیر وەکو مرەبا وەکو پەنیر وەکو وتم پێ حەز بە چ شتێکەکەی ئێستا گەر وەڵی ئیستا ئەوە ئەگەر پەنیری سپی خۆمان هەبێ. پەنیرەکان چەند شێوەیەکمان هەیە، پەنیرمان هەیە بە هی شیری گامێشە، هەشمانی شیری مانگایە. کامیان شیرینە؟ هەردووکیان شیرینن بەڵام بێ چەورییەکە هی گامێشە، ئەوانەی کە حەزیان لێیە چەور نەبێت. پەنیری مانگاکە چەور و جیڕە. دەوڵای پارچەیە بێ چەورییەکەم بۆ دابنێ ئەو چەور بێ؟ چەور نەبێ. چەور نەبێ. مامۆستا شەماڵ زۆر گرنگی بەوەی کە لە قسەکردنت و لەگەڵ ئەوەی کە بەش دوای خواردنەکەیا ئەگەڕێی زۆر گرنگی بۆ وای کە خواردنەکە تەندروست بێت. تەندروست بێ ئاخر چونکە من خۆم بە تەبیعەت پاڵەپەستۆی خوێنم هەیە بەرزە لەبەرەوە بێ ئاگام لە سوێری و لە چەوری بێ بەڵێ. هەر خۆشم لە ژیانما حەزم لە چەوری نەبوو. لەگەڵ خواردنا چۆنی حەز بە چ جۆرە خواردنێک ئەکەی؟ وەڵایی حەز بە زۆر خواردن ناکەم جارێک گۆشت هەر حەزم لێی نییە. حەزت لێی نییە؟ وەکوو گۆشت. باشە. هەر نایخۆم بە نە بە برژاوی نە بە ناو شلۆوانە بەڵام حەزم لە قیمەیە مەسەلەن کەبابم حەز لێیە شفتەم هەر زۆر حەز لێیە کفتە کوبە. شادان خان شفتەی خۆشە بۆ دروستەکە؟ هەر زۆر هەر زۆر. خواردنەکانی خۆشە؟ شادان هەر لەوانیە خواردنی جا مشکلەکە لەوایە پێڵم ئەم زۆر بکە شفتەکە بۆی بۆ دوسێ ڕۆژیش لێی بخۆم. زۆر باش دەستی خۆش بێت کاک شەماڵ گیان ئەمە پەنیرەکەشیان بۆ داناین و کولێرەکەشمان ئێستا ئامادە بێت ببورە ناوسازی و ناوشکینەکەشمان ئێستا ئامادە بێت ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەیت سوپاس بۆ ئێوە سوپاس بۆ کاتی بە ئێمەت بەخشی سوپاس بۆ ئێوە کە منتان هێنایە ئەم بازاڕە جوانە ئەم هەموو شتە خۆشەی لێیە پیاو ناتوانێت بڕاتە دەرەوە گەر شتێ نەکڕێ. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ زۆر زۆر خۆشحاڵ بووین. ئازیزان و خۆشەویستان گەشتینە کۆتایی ئەم بڕگەیەمان لەگەڵ مامۆستا شەماڵی ئەبەڕەش و بەردەوامیمانە بێت سبەینێ لە هەمان کاتی ئەمڕۆیا بەردەوامیمانە بێت و بەڵام بۆ سبەینێ شادان خان میوانی بەرنامەکەمانە. دەوڵەمەنە بێ. چی بە شادان خان ئەڵێی؟ پێڵم بە هەوەسی خۆت حەزت لە چێ بیکڕە. باشە ئەی بۆ عەشقەکەتان چی پێڵێی؟ شادان سمبولی عەشقە بۆ لای من سمبولەکەیەتی یانی لە عەشق عەشقترە. بمێنن بۆ یەک بەختەوەر بن هەمیشە شاد و بەختەوەر بن.